إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهده الله فهو المهتد ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. لە پاش سپاس و ستایشێکی بێهەمتا بۆ کردگاری مەزن و داواکردنی درود و ڕەحمەت بۆ سەر گیانی پاکی پێشەوەی مرۆڤایەتی محەممەد صلی الله تعالی علیه وسلم، لەم مانگی مەولودەدا ئەچینە خزمەت مەحوی شاعیر. کاتێ زنجیرەیە شعری بەرز و باڵا لە خزمەتی پێغەمبەرا صلی الله علیه وسلم ئەهۆنێتەوە و ناویان لێ ئەنێ بە قەسیدەی بەحری نور، واتە پێغەمبەر صلی الله علیه و آله وسلم بەحر و دەریایەکی زۆر گەورەی پڕ نورە. لەوێ ئەفەرموێ بەرامبەر بە نەفسی خۆی و هەر یەکێک لە ئێمەش بەرامبەر بە نەفسی خۆمان کاتی ئەم شعرە ئەخوێنینەوە ئەفەرمێ: ئەتۆش ئەی نەفسی بەتینە، بەبێ جێ دڵ مەسووتێنە، لەبەر کەسر و کەمی دنیا بەسە ئەم شین و گریانە. هەی ئەو نەفسەی کە بەتینی تو، ئەو طینەی کە لێی دروست بووی خراپ و بێکەڵک، بە بێجێ دڵی خۆت مەسووتێنە. لەبەر کەسر و کەمی دنیا، لە شتێکا کەسرت هەیە و کەمت هەیە، ئیتر بەسە ئەم هەموو شین و گریان و واوەیلایە. هەموو کارت بە حیلە، خزمەتی فکری عەزازیلە، وا ئەزانی خزمەت ئەکەیت و چاکە ئەکەی، زۆرێک لە کارەکانت خزمەتی شەیتان ئەکەی. هوشیاری دڵت بە. عەزا وەک پیرەژن مەگرە، دیارە کاری مەردانە. مەچۆ دامەنیشە وەکو پیرەژن چۆن تەعزیەباری ئەکێشێ و هاوار ئەکا، تۆش ئاوا مەکە. کاری مەرد دیارە چی ئەکات و چۆن ئەکات و چۆن ژیانی ئەڕازێنێت. ئەگەر ئەتەوێ کاری مەردانە کەی، دەی بە زیکر و فیکری شیمەی مستەفا وەقتت موسەفاکە. بە باسکردنی ئەوسافی پێغەمبەر صلی الله علیه وسلم وەصفی خۆت، کاتی خۆت، وەقتی خۆت هەر هەمووی پاک و بێگەردە ڕاگرە کە باسی ئەو سەفا بەخشە تەڕەبخێزە دوڕئەفشانە. باسی پێغەمبەرە صلی الله علیه و آله وسلم سەفا ئەهێنێ بۆ دڵەکان، مرواریەکان بڵاو ئەکاتەوە و بەرزت ئەکاتەوە. ئەم شعرانەی مەحوی لە قوڵەیەکی زۆر عشقێکی پتە و بەرامبەر بە پێغەمبەر صلی الله علیه و آله وسلم یەنە دەرەوە و ئەڕژێن. ئەگەر هەموو کاتی خۆمان، ئەگەر هەموو ژیانی خۆمان لە خزمەتی ئەوسافی پێغەمبەرا صلی الله علیه وسلم بەسەر بەرین، هێشتا وەکو وایە هیچمان نەکردبێ، چونکە هەموو جەماڵ و کەماڵ و جوانی لە خزمەتی ئەو پێغەمبەرایە صلی الله علیه و آله وسلم. ئەمڕۆ لە خزمەتتانە ئەمویست باسی ڕەحمەتی بکەم. ڕەحمەت نەمەزانی لە کوێوە باس کەم. ئەخر خوایەک بە عەزەمەتی خۆی لە وەصفی ئەوە گەورەترین صفەتی ئەو بۆ ئێمە بەیان کە و بڵێ: وما ئەرسلناک ئیلا ڕەحمەة للعالمین، کە عالەمیش بە هەموو ئەکوان و بە هەموو ئەلوان و بە هەموو جۆرەکانی عالەمەوە ئەو ڕەحمەت بێ بۆ هەر هەموویان، بۆ مێروستانێک، بۆ ئەستێرەیەک کە لەو ئاسمانە ئەیبینی نازانی ئیش و کاری چییە، ئەو خۆشەویستە ڕەحمەتە بۆی. بۆ هەموو تەبەقاتی بن زەوی ئەو هەر ڕەحمەتە. مێشولەیەک کە ئەبینی ئەو بۆی ڕەحمەتە. ئەبێت لە کوێوە لە چیەوە باس کەی؟ لەبەرئەوەی ئەم زەمەنە زەهمەنی ئەوەیە کە ئێمەی موسڵمان ڕەحمەت بە یەکتر ناکەین، چ جای ئەوەی ڕەحم بە کافر بکەین. دڵمان تەنگ بووە بەرامبەر بە یەکتر، ڕقمان لە یەک ئەبێتەوە. لە مزگەوتەکانا جێگەمان نابێتەوە. هەموومان ڕەنگمان گرتووە، هەریەکەمان بە لەونێ بە شێوازێ خەریکە ڕەنگی محەممەدی صلی اللە علیە وسلم لە دەست ئەدەین. بۆیە قەرارم دا باسی ڕەحمەتی پێغەمبەر کەم صلی اللە علیە وسلم بەرامبەر بە کافران هەتاوەکو ئێمە تێبگەین چۆن ڕەحم لەگەڵ یەکترا بکەین و بەرامبەر بە یەکتر. ئەبێ ئەم دڵە میهرەبانەی پێغەمبەر صلی اللە علیە وسلم چ ڕەحمێکی تیایە بەرامبەر بە کافران. ئێمە ئەزانین لە مەیدانی جەنگ و جیهادا پاڵەوان و قارەمانێکی زۆر گەورە هاوەڵان ئەفەرموون کە جەنگ قورس ئەبوو خۆمان ئەدایە پاڵی پێغەمبەر صلی الله علیه وسلم وەکو کێوێک ئەو ئەیپاراستین. لەگەڵ ئەمەشا ئەم دڵە مهرەبانە چونکە نەهاتووە بۆ ئەوەی کافر بکوژێ، هاتووە بۆ ئەوەی هیدایەتی کافر بدا، ڕەحمەت بێ بۆ ئەو چ مامەڵەیە لەگەڵ کافرانە ئەکا. ڕۆژێک خۆشەویستی دڵمان نوری چاومان لە پەنای کەعبە دانیشتبوو. کێوی سەفا لە کەعبەوە 130 مەتر دوورە. کێوی سەفا لە کەعبەوە 130 مەتر دوورە. ئێمە چین سەفا و مەڕوە ئەکەین نێوانەکەی هەوایی بی پێوی 130 مەتر. مشرکین ڕوویان کردە پێغەمبەر صلی الله علیه وسلم وتیان ئا ئەمە کێوی سەفایە خۆ تۆ ئەیبینی. ئەم کێوە بکە بۆ ئێمە بە ئاڵتون ئیمان ئەهێنین. پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم دەموچاوی گەش گەش بوویەوە، زۆری پێ خۆش بوو، ویستی دوعا بکە کە کێوەکە ببێتە ئاڵتون. جبرائیل علیه السلام هاتە خوارەوە، ئەی پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم ئەگەر ئەتەوێ إن شئت ئەگەر ئیرادەت هەیە و مەشیئەتت هەیە ئەم کێوەیان بۆ کەین بە ئاڵتون، بەس لە دوای ئەمە تەوبە لە یەک کەس قبوڵ ناکەین. تەواو چونکە ئەمە ئایەتی خوایە کە ئایەتی خوا هاتە خوارەوە نیشانەی تەخویفە. قەومی صالح کاتێک کە وشترێک هاتە دەرەوە بۆیان بۆ مایەی باعیسی ئەوەی کە فەوتان هەموویان قەومەکە. ئەگەر ئەشتەوێ دەرگای تەوبەیان هەتا هەتایە بۆ ئەکەینەوە. پێغەمبەری خوا صلی الله علیه و آله وسلم چەند حەریصە لەسەر ئەوانەی کە ئەمانە ئیمان بێنن، فەرمووی دەرگای تەوبەم ئەوێ ئەم کێوم ناوێ بێتە ئاڵتون. سەری ئەم مەرحەمەتەی پێغەمبەر کە صلی الله علیه وسلم بەرامبەر بەو موشریکانە نەبادا بفەوتێن، نەبادا بەڵای خوا ڕوویان تێ بکا بەهۆیەوە دوعا ناکا بۆ کردنی ئەو کێوە بە ئاڵتون. بیرکەنەوە لە پێغەمبەری خوا صلی الله علیه و آله وسلم وەرە لەناو ئەم کەعبەیە و لەناو مەککەیە و دار و دیواری مەککەی خۆشەوێ ئەوەندە عەزیەتی ئەدەن و ئازاری ئەدەن وەهای لێ ئەم شارەی خۆی بەجێ بێڵێ ئیتر بڕوا بە شوێن مەلاذێکی ئامین و شوێنێکی ترا بگەڕێ. چووە تائیف لەوێ بەردباران کرا. قسەی زۆر نزم بەرامبەر بە پێغەمبەر صلی الله علیه وسلم کرا. مناڵ کەوتە شوێنی. بیرکەنەوە قدوەی هەموو جیهان، ڕەحمەتی هەموو جیهان مناڵ بەردی تێ بگرن. پێغەمبەری خوا صلی الله علیه وسلم تەنانەت مەککەی لێ قەدەغە کرا بێتەوە ناو مەککە، زۆر غەمبار بوو، زۆر خەفەتبار بوو. چووە سەر کێوی بەنی ئەبی القەیس، ئەوەندە عادز بوو دایکمان عائیشە ئەفەرمێ کە پێغەمبەر صلی الله علیه وسلم کە ئەم ڕووداوانەی ئەگێڕایەوە دەموچاوی ڕەنگی ئەگۆڕا، ئەوەندە ناڕەحەت ئەبوو هێشتا. ئەفەرمێ لەم کاتە جوبرەئیل عەلەیه السلام فەرمێ پەڵە هەورێکم بینی بە ئاسمانەوە سەرم بەرز کردەوە سەیرەکەم جوبرەئیلە. ئەی محەممەد خوا جل جلاله ئەوە مەئموری کێوەکانی ناردووە، مەلائیکەی مەئموری کێوەکان. طبعا کێوی ئەبی القەیس مەشهورە بەوەی کە کێوێکە قەدیمترین کێو یان یەکەمین کێوە لەسەر زەویە کە خوا خستبێتە سەر زەوی. ئەوەتا ناردوویەتی ئەگەر ئەڵێی لە بنەوە کێوەکان دەرئەهێنێ هەردوو کێو. مەککە کەوتۆتە ناو دوو کێوەوە، کێوی بەنی ئەبی القەیس کە ئەکەوێتە خوارووی مەککە، قوعەیقعانیش ئەکەوێتە سەرووی مەککە. فەرمووی ئەگەر ئەمر ئەکەی ئەم دوو ئەخشەبەینە، ئە ئەم دوو کێوە گەورەی کە وەکو دار ئاوا وەستاون بەم دیو بۆ دیوی کەعبەوە بەناو مەککەیە، ئەیتەپێنم بەسەریانا هەموو کافران لەناو ئەبم. پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم لەم کاتە ئەم دڵە ناڕەحەتە، ئەم زەحمەتە زۆرە، هێشتا ئەم خۆشەویستی دڵەمان ڕەحمەتی بەرامبەر بە کافران هەیە. بۆیە فەرمووی نا ئەمری ئەمە ناکەم، لعل خوا جل جلاله لە وەچەی ئەمانە کەسێک دەرئەچێ هیدایەت وەرئەگرێ. دیقەتی ئەم ڕەحمەتە بدەن بەرامبەر بە کافر. ئێمە ئەمڕۆ خەڵکی موسڵمان کەسێ ئەگەر هەڵەیە بکا بە حاڵ خوا خوامانێکی قاچ لەردانێ و کافری کەی. ئەو خۆشەویستی دڵە چ ڕەحمەتێکی هەیە بەرامبەر بە کافر. نە خۆیان. نەبادا لە وەچەکانیانا کەسێکی ئیماندار دەرچێ ئامادە نییە کەوا ئا ئەمانە بفەوتێنرێ. بیرکەرەوە لەم حاڵەتە نەفسی پێغەمبەر صلی الله علیه وسلم. هەر یەکێک لە ئێمە ئەگەر کەسێ زوڵمی لێ بکا، قەومێک زوڵمی لێ بکەن، تەعەدای لێ بکەن، دەریکەن، ئەمیش هیچ خراپەیەکی بۆیان نەبووبێ، ئەلەم کاتە دەسەڵاتی هەبێ چی ئەکا؟ ئەوە پێغەمبەر صلی الله علیه وسلم کولی دەسەڵاتی دراوەتێ کەچی عەفو هەڵەبژێرێ، مەحەبەت هەڵەبژێرێ، ڕەحمەتی هەڵەبژێرێ بۆ کافران. ڕەحمەتی پێغەمبەر صلی الله علیه وسلم بۆ کافران زۆر گەورەیە لە ئاستی فەردە لە ئاستی کۆمەڵی کافران هەمووانە ئەبێ چەند دوعای کردبێ لە سوجدا ئەم خۆشەویستی دڵە بۆیە ئەم کافرانەی مەکە و ئەم کەلە ڕەقانە ئیمان بێن. تەسەورەکەن دەعوەی پێغەمبەر صلی الله علیه وسلم بەبێ دوعا چووێ بەڕێوە. ئەبێ چەند نەرم بووبێ و چەند حەلیم بووبێ لەگەڵیانە. هەرچی صفاتی کەماڵ و جەماڵی خۆیەتی لە پێناوی ئیمانی ئەمانە سەرفی ئەکات و بەکاری ئێنێ. ئەمانیش لە بەرامبەرا بەو شێوازە مامەڵەی لەگەڵا ئەکەن، دەسەڵاتی ئەوەی هەیە کە تۆڵەیان لێ بکاتەوە، ئەبەد تۆڵە ناکاتەوە لە پێناوی ئیمانی شەخسێکە، لە پێناوی ئیمانی وەچەیەکیانە. ڕاستە ئەمانە سەری کوفرن، بەڵام مومکینە ڕۆژێک لە ڕۆژان خوای گەورە هیدایەتیان بدا. بۆیە لە ڕۆژی فەتحی مەککە ئەوانە موشریکن لە بەردەستیا کە وتیان الیوم یوم الملحمە، ئەمڕۆ ڕۆژی تۆڵەسەندنەوە و جەنگە. فەرمووی نا الیوم یوم المرحمە، ڕۆژی ڕەحمەت و بەزەیە، با کافر بن، با بێ دین بن، با موشریک بن. ڕەحمەتی پێغەمبەر صلی الله علیه وسلم موشریک ئەگرێتەوە، کافر ئەگرێتەوە، بێ دین ئەگرێتەوە. بۆیە ئیمامی نەوەوی ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ فەرمی ئیجماعی عولەما هەیە لەسەر ئەوەی ئەگەر کەسێ بە موشریکی مرد نابێت دوعای مەغفیڕەتی بۆ بکەی بڵێ خوای لێی خۆش بێ، بەڵام ئەو کەسەی کە موشریکە هەتا لە ژیانایە سوننەتە بەڵکو ئەرکێکی دینی تۆیە دوعای بۆ بکەی خوای گەورە هیدایەتی بدە. بۆیە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم دوعای هیدایەت بۆ ئەم قەومە ئەکا، اللهم اهد قومي فإنهم لا يعلمون، عوزریان بۆ ئەهێنێتەوە ئەمە نازانن، عەفویان کە یا ئیلاهی، هیدایەتیان بدە یا ئیلاهی. ئەم مەرحەمەتەی پێغەمبەر صلی الله علیه وسلم زۆر گەورەیە، مامەڵەی پێغەمبەر صلی الله علیه و آله وسلم لەگەڵ کافرانە زۆر گەورەیە. تەسەور کەن ئەگەر ئێمە کافرێک ببینین نەخۆش بێ، لەوە چێ مامەڵەمان وەها بێ لەخوا دەی باشتر کە نەخۆشی. یا ئێستا کە ئێمە دووەلی زەعیفین، کافران و بێدینان قاچیان خستووە سەر سەرمان، ئەبینی لە وڵاتی ئاگر ئەکەوێتەوە لێرەوە موسڵمانە دڵی پێ خۆش. ئەوە سیفەتی محەممەدی نییە صلی الله علیه وسلم. نەخۆشیێک بڵاو بێتەوە ئەه چا ئەو لێوە خوا تۆڵەی لێکردنەوە، ئەبێ هاوارکەی خوایە شیفایان بۆ بنێرە و هیدایەتیان بدە. ئەمە کاری توێ موسڵمانە، ئەمە پەیامی محەممەدیە صلی الله علیه وسلم لە مانگی مەولودی خۆشەویستە. ئەمڕۆ ئێمە لەناو فیتەنێکی زۆر گەورەین. خۆشەویست فەرمووی صلی الله علیه و آله وسلم فیتانە یەت قەومی عەرەب ئاگاتان لە خۆتان بێ، فیتنەیە ڕووتان تێکا عەمیا صەمما بەکمە، کەڕتان ئەکا، کوێرتان ئەکا، لاڵتان ئەکا. ئەوە فیتنەی ئەمڕۆیە کە تۆ ئاگات لێی نییە. کاتێک ئەزانی کەوتوتە ناو فیتنەوە، تەسەوری وەها تۆ وەهایە کە پارێزگاری لە دین ئەکەی، کار بۆ دین ئەکەی، نازانی هیچ ڕبتێکی بە دینەوە نییە سیفەتەکەی تۆ، ئەخلاقەکەی تۆ. ئەخلاقی پێغەمبەر صلی الله علیه وسلم و ئەخلاقی ئیمانداران و هاوەڵان سەلەفی صالحی ئەم ئوممەتە بریتییە بۆ لە پەخشی مەحەبەت بەسەر زەویا، پەخشی ڕەحمەت بەسەر زەویا. ئێمەش لەم مانگی مەولودا ئەبێ پێداچوونەوەیەکی وردی خۆمان بکەین، چۆن ڕەحمەتمان بەرامبەر بە کافران بەکار ئەهێنین، ئەی بەرامبەر بە ئیمانداران با لە حیزبی خۆم و فیرقەی خۆم و فیکری خۆم و ئەمانە نەبێ، با لە زمانی خۆم نەبێ و لە وڵاتی خۆم نەبێ، چۆن مامەڵە لەگەڵیا ئەکەم؟ لەگەڵ ئیماندارانا چۆن مامەڵە ئەکەم؟ لەگەڵ کافرانا چۆن مامەڵە ئەکەم؟ ئەمە ئەو پەیامە محەممەدیە صلی الله علیه و آله وسلم کە ئێمەی ئیماندار ئەبێت دڵمان بجوڵێ بە خۆمانا بچینەوە ئیعادە نەزەرێک لە فیکری خۆمان لە ئەدای کاری خۆمان بکەینەوە لە ڕۆژانەیە. خوایە گیان ئێمە ئەمڕۆ بە دڵ تۆزێک چووینە خزمەت پێغەمبەر صلی الله علیه وسلم، تو گەورەی خۆت دڵمان پڕکە لە نوری خۆشەویستی ئەو یا ئەکرەم الاکرمین. خوایە گیان ئەگەرچی ئێمە بەلاشە لەو دوورین، دڵەکانمان نزیک کەرەوە لە خۆشەویستی ئەو یا ئەکرەم الاکرمین. یا ئیلاهی ئەگەرچی ئێمە هەڵە و کەم و کوڕیمان زۆرە، بە ئوممەتی ئەو پێغەمبەرە صلی اللە علیە وسلم قبوڵمان کە. ئیلاهی. ئەگەرچی ئەمڕۆ ئەو ئوممەتەی خۆشەویست ڕەحم بە یەکتر ناکەین، تو گەورەی خۆت خوایە داوات لێ ئەکەین بە ڕەحمەت و کەڕەمی خۆت ئولفەتێ لە بەینی دڵەکانمانا دروست کە و بمانخەرەوە سەر قاچی خۆمان یا رب العالمین. خوایە گیان بەخوا ئەم دڵانەی حزوریان هەیە لەم مزگەوتە بە نیدایەکی پێغەمبەر صلی الله علیه وسلم لێرە کۆبوونەوە، ئەمانە تەنها لە پێناوی منبەری پێغەمبەرە صلی الله علیه وسلم لێرە کۆبوونەوە. یا ئیلاهی ئەمانە دەستی زەلیلی دوعایان تەنها بۆ لای تۆ بەرزەکەنەوە. بەخوا پەروەردگارە ئەمانە دڵیان پڕە لە خۆشەویستی پێغەمبەر صلی الله علیه وسلم. دەیا ئیلاهی هەر دوعایەکەن گیرای بکە. ادعوا الله وأنتم موقنون بالإجابة. الحمد لله رب العالمين والصلاة والسلام على خير خلق الله محمد وعلى آله وأصحابه الكرام وتابعيهم بإحسان إلى يوم الدين. ربنا أرنا الحق حقا وارزقنا اتباعه وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه. أوصيكم عباد الله ونفسي قبلكم بتقوى الله وكثرة مخافته، فإن التقوى شعار المؤمنين ودثار المتقين ووصية الله تبارك وتعالى في وفيكم وفي الخلق أجمعين. خۆشەویستەکان چی ڕوامەول و پێغەمبەرینە صلی الله علیه و آله وسلم ملمێ خزمەت و شعرێوە مەجیبەگی هیدایەتی کە بە عەدەمی ئشناسریان فەرماوە یاران میلادەن یاران میلادەن حەق ئامایاگێ باتڵ بەربادەن میلادی حەزرەت خەتمی ڕەسووڵەن شەیتان عادز و مات و مەلوولەن میلادی مەڕیای لات و عوزاتەن شەیتان غەمبار و سەرکز و ماتەن میلاتی مەحموود زاتی ئەقدەسەن مژدەی ئازادی بەیتولمەقدیسەن یاران با دەیمێ سەڵوات بە هەزار پەی ڕۆحی حەزرەت ڕەسوڵی نازدار صلی الله علیه وسلم. خۆشەویستەکان پێغەمبەر و خوای صلی الله علیه وسلم صفەتێش فرێنێ یۆجە صفەتە فرە گەورەکاش ڕەحمەتشە کە قورئانە باسش کریان پەی ئیماندارا ڕەئوف و ڕەحیم و پەی گرد و عاڵەمیچ ڕەحمەتە للعالەمینە. یۆجە ڕەحمەتەکاش ئانە کە کافرێچ چێر و ڕەحمەتیشە نە ڕاشا بیەنۆ. وەشەویسمە وەرانوەر و کافرا بەعزێ جە قانونێش نیە نێرە پێمە کە ئێمە ئەگەر جێبەجێشا کەرمێ ئینجا حاڵیما بۆ کە ئی دینە و ئێمە چن گەورەن. کوفر حەقش نیە سەر و ژەن و زارۆڵە و گەورە و گولانەیۆ، بەڵام تەماشۆ پێغەمبەری کردێ صلی اللە علیە وسلم یۆ جە جەنگەکانە ژەنێ وەژدیە کە کوشیێ بێ فەرماواش فانکر رسول اللە صلی اللە علیه و آله وسلم قتل النساء والصبیان ئینکاریش کرد و فەرماواش مەبۆ ژەنی و زارۆڵێ کوشریە ڕیوایەتێ وەنە فەرماوە پرسیارش کردە واتش کێ ئی ژەنێشە کوشتێنە؟ واتشا خالیدی کوڕی وەلید کاتێ کە چی قۆڵۆ ئامان جەیشەکەو ئاوی بیەن فەرماواش اللهم انی بریء مما فعله خالد خوایە من بەرائەت کەر و چانەیە کە خالیدی کردینە غەڵەتێ فرە گەورە بێ. ڕوایەتێ وەنە فەرماوە دیەکەش دا ونەکێش دا پێغەمبەر صلی اللە علیە وسلم. تەماشە کەرە کەسێ وەک کافر مادام نیا مەیدان و جەنگینە مادام نیا مەیدان و قتالینە پێغەمبەر صلی اللە علیە وسلم ڕەحمەت و وێژ وارنۆ مل شەر ئێمەی ئومەت و پێغەمبەری صلی اللە علیە وسلم ئارۆنە کافری کارێ پەنە کردێن مێ کە وەرانوەر و یەکتری مردێن مێ وازمە جە کافری گەورەی ئاردەن نیشتێن مێ مل وێرە ئێڵ ئەوی کافر کەرۆ ئێڵ ئەوی فاسق کەرۆ ئێڵ ئەوی تەبدیع کەرۆ کاتێ وەنە کافریش دوور و تەماشەما کەرۆ خۆما پەنە ئێمە ئی ئومەتە و پێغەمبەری صلی الله علیه و آله وسلم ڕەحمەتش هەن وەراوەر و کافرە ئەی چەنین ڕەحمەتش وەراوەر و یەکتری نییە. جارێ وەشا طفەیلی کوڕی عەمری دووسی ئاما خزمەت و پێغەمبەری صلی الله علیه وسلم فرە عادز بێ لوا بێ پەیلا قەومەکەش و فرە هەوڵشدا کەسێ وە ئیماندار و کەس ئیمانش نە دلێ چەماش نورش چەنە بێ نور عەساکێ دەسیش بێ بە گڵۆپ گیسیەنێ دلیل سەر ئانەیە کە ئینە نوێنەر و پێغەمبەرین صلی الله علیه وسلم ئیمان شان نار ئاما و فرە عادز بێ پێلا وەشەویستی واتە یا رسول الله صلی الله علیه وسلم دعا کەرە بە دۆست خوا درێنە بەرۆشە ئیمان نمارە دەسش بەرزێ کردە فەرماوەش اللهم اهدی دوسا وادی بهم. خوایە گیان هیدایەت و دەوسی دەو بارێ چاپەیلە هیشتا طفیل نەزیا بێرە نەلا بێ و قەومەکە ئەمە شون شەرە ئیمان شائار پێغەمبەر صلی الله علیه وسلم ڕەحمەت بیەن پەی کافرە پەی بێدینە پەی مشریکە جهد و پێغەمبەری صلی الله علیه وسلم پێناو و هیدایەتی نەبیەن پەی ئانەیە بیەن کە نور و ئیلاهی دڵەکانە جێگیر کەرۆ استقرار کەرۆ. ئێمە ئارۆنە زەمەنێ فرە خراپ کەوتێنمێن. تەماشە کەری بە تایبەتی هەورامانات و ئەو دیویمە خەڵکیەوە ماهان مسلمانە وەرێ بیرمێ مسلمانە یەکتری حەقمانە سەر و خەڵکی تری هەر یۆ نامێوەمانیان ئەوی تری وێمان نامەکێمان نین دەستما کردن بە کافر و تەفسیق کردەی تا یاوان حاڵ یاوان ئانەیە ئیمامێ گەورە گەورەش کافرێ کریە. ئی فکرە خەواریجیە پیسە کە ئاماند لێ ئوممەتی پێغەمبەر خوای صلی الله علیه و آله وسلم فەرماوانش ئەگەر دلێ چەماشە بە سوجدۆ بلۆ. ابن عباس فەرماوە گرمەشە ئێ گرمە چەنی هەنگ گرمەش مێ ئەپاسە گرمەشە ئێ ئەنە قورئان وانێنێ وەشەویست فەرماوە ئینە دین دلێ گەڵ وەشارە نەلا نەرەوار هەر ئینا سەر و زوانیشە حەقیقەت و دینی نەیاوێنێن. وەروانە ئی فکرەی کە تەکفیر و موسڵمانا کەرۆ تەفسیق و موسڵمانا کەرۆ تەئکیدێ بێدێ فکرێ خەوارجین دەسێ کافرا ژینا پەشتیۆ پەی دلێ بەردەی ئیماندارا ئێمەی ئیماندار ئینە قدوەکەمان ئینە پێغەمبەرا صلی الله علیه وسلم چەنی کافرا ئەپێسە بە ڕەحمە دوعا مەکەرۆ سەرو کافرارێ کە دلێشانە بەرۆ چ جای ئیماندارا و موسڵمانا ئەشم چەنی مامەڵەش چەنی کردێ بە ئەشم دوعایەکەشە چن دوعێش کردێ با پەی موشریک و کافرە کە خوا هیدایەت شا بۆ چ جای ئانەی چەنی ئیماندارا ئەشم چەنی مامەڵە کەری و چەنی هەڵسوکەوت کەری. خوایە گیان داوا وە نەکەرمێ بە کەڕەم و ڕەحمەت وێڵ مانا جوانەکێ قودوایەتی پێغەمبەری صلی اللە علیە وسلم دلێمانە زینێ کەرۆ هەورامانی ما یا ئیلاهی پارێزنە چی خراپە و خراپەکاریا یا اکرم الاکرمین. وأوصيكم أيضا بالصلاة والسلام على رسول الله صلى الله تعالى عليه وسلم كما أمرنا الله تبارك وتعالى في محكم تنزيله قائلا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما صليت وباركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم اغفر للمؤمنين والمؤمنات وللمسلمين والمسلمات ولمن أنشأ هذا المكان. اللهم أعز الإسلام والمسلمين وأهلك الكفرة والملحدين. اللهم انصر من نصر الدين واخذل يا رب من خذل الإسلام والمسلمين. اللهم آت نفوسنا تقواها فزكها أنت خير من زكاها أنت وليها ومولاها. آمين آمين والحمد لله رب العالمين. أقم الصلاة يرحمك الله.